سالانە لە مانگی نیسان و ئایاردا خوێندکارانی سەرجەم کۆلێژە جیاجیەکانی زانکۆ پەیمانگاکانی هەرێمی کوردستان ئاهەنگی دەرچوون دەگێڕن بە بۆنەی تەواوکردنی پرۆسەی خوێندن. ئەم گەنجانە هیچیان پیشەوەر و کرێکار نین، بەڵکو چوار گەنجی دەرچووی ئەم زانکۆیەن. وەک خۆیان دەڵێن ئەوان ماوەی 16 ساڵە دەخوێنن، بەڵام هیچ ئومێدێک نییە و لە داهاتوودا خوێندنی ئەو هەموو ساڵەیان بژێوی ژیانیان دابین ناکات. ئەم جلانەمان بۆ ئەوە کردووە کە ئاماژەیەک بە شتێک بدەین. ئەویشەوەیە کە لە کوردستان کەشێکی وا خوڵقاوە کە بڕوانامە هیچ داهاتوویەکی خوێندکار دیاری ناکە. 4 ساڵ خوێندنمان تەواو کرد، هیچمان بەدەستەوەیە، فێری هیچ شتێک نەبووین. علمێکی ئەوتۆ نییە لە زانکۆیە کە دڵی پێخۆشکەین لە دوای زانکۆ جگەلەوەی کە تایناتیش نییە. علمێکی وامان پێ نییە کە لە دوای زانکۆ دڵی پێخۆشکەین بتوانین ئەو عیلمە خۆمان بە مەدەنیەن بەدەستی بێنین. ئەم خوێندکارانە دەرچووی کۆلێژی بازرگانی زانکۆی سلێمانین. ساڵانە بە شێوەیەکی گشتی خوێندکاران لەم ڕۆژەدا جلوبەرگی جوان و شیک دەپۆشن، چونکە لە دوای تەمەنێک لە خوێندن و شەونخونی لە کۆتاییدا دەبنە خاوەنی بڕوانامە. پەیامی من ئەوەیە، ئایا بەرهەمی 4 ساڵی خوێندنی زانکۆ ئەبێت بۆ کۆتایی بێت لە ڕۆژی تەخەرروجەکە کە چەپشێ گوڵی گەورە بگرین بەدەستمانەوە و قاتێکی گرانبەهاو کامێرەمانێک دوامان کەوێ فۆتۆگرافەرێک کە ڕەسممان بگرێت و هیچ ئیبداعێک، هیچ داهێنانێک، هیچ شتێکی ئەوتۆ کە پەیوەندی بە زانکۆ هەبێ نەبێ، کەسێک نەبێ لە 4 ساڵی زانکۆیە لە کۆتاییە لە ڕۆژی تەخەرروجەکەیە بڵێ من ئەم کتێبم هەیە، ئەمە بەرهەمی 4 ساڵی زانکۆی من. بەڕاستی من حەزم ئەکرد لە داهاتوو بم مامۆستا، بەڵام سەری مامۆستاگان مەکەم نە دینارێکی پێیە کە ئێمە حازرە بن نەڵێ مەزاجی تەواو نیە لەبەر ئەم وەزعی کە تیایەتی. یعنی هەستەکەم ئەم ڕۆژش کە ئێمە تەخەرروجی تیاکەم وەکو ڕۆژانێکی ئاساییە، هیچ شتێکی جیاوازی نییە. ساڵانە لە هەرێمی کوردستان زیاتر لە 35,000 خوێندکاری زانکۆ و پەیمانگاکان بڕوانامە بەدەست دەهێنن. هەرچەندە بەر لە قەیرانی دارایی ساڵانە ڕێژەیەک لە خوێندکارانی دەرچوو دادەمەزرێندران، بەڵام لە ساڵی 2014 و دەستپێکردنی قەیرانی دارایی هیچ خوێندکارێک دانەمەزراوە. گۆران عەبدوڵا، KNN سلێمانی.